بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەیتەوە. یاری خولەکان، وەستانی خولەکان و ڕکابەری یانەکان کۆتاییات بە بۆنەی یاری هەڵبژاردەکانەوە ئەمە کۆتا وەستانە پشوویەکی سەری ساڵمان هەیە بەڵام چڕی یاری یانەکان دەست پێ دەکات تاوەکو دەڵێن ئەمڕۆ مانگی سێیە واتە ئەم چوار مانگە هەتاوەکو یاری هەڵبژاردەکان دەست پێ دەکات و گرنگترین ساتە بۆ یانەکان و بۆ خۆکۆکردنەوەی یانەکان و بۆ یاریزانەکان و بۆ ڕکابەرەکانی تۆپی پێ چونکە لەم چوار مانگەدا هەموو تیپەکان توانا و هێزی خۆیان و ڕکابەری خۆیان نمایشەکەن و دەچنە لوتکەی ڕکابەری و ململانێکان بەو جۆرەی کە هەیە. شەوی ڕابردوو کۆمەڵە یاری بەڕێوە چوون و لە پریمەرلیگ لە ئیتالیا یاری لوتکە هەبوو لە ئیسپانیا یاری لوتکە هەبوو کاتێک بەرشەلۆنە ڕوبەڕووی ڕیاڵ سۆسیداد بووە. تەبعەن ئێمە شیکەرەوەی تۆپ بین لەگەڵ هەموو دۆخەکان نابێ خۆمان بگونجێنین ئیتر گرەوە ڕاضە بڕیاردانە ڕاضە هەرچی چۆرێکە ئێمە دەبێت خۆمانی لەگەڵا بگونجین لەگەڵ دۆخەکە بدوین بەڵام حاڵەتەکە چۆنە و چۆن نییە ئەوە بابەتێکی دیکەیە بەرشەلۆنە بەرامبەر بە ڕیاڵ سۆسیداد ڕوبەڕووی شکست هاتەوە بە گۆڵێکی بێوەڵام و سێ خاڵی لە ڕکابەرەکانی لە لیگە لەدەستدا پێش وەستانی یاریە نێودەوڵەتیەکان. من بە دوو دیو قسە لەسەر بەرشەلۆنە دەکەم لەوەوە دەست پێ دەکەم. بەڕاستی یعنی من ئەم لە شەوە بەدواداچوونی ئەم وێنەیەکەم ڤیدۆکەم لێیە و حاڵەتەکەم بینیەوانێ سەیرەکەم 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 یعنی نازانم ئەو پێڵاوە ئەو نوکی پێڵاوە هەرچیم کرد ویستم بیکەم بە نوکی پێڵاوی لیڤاندۆڤسکی بۆم نەکرا وەکو خۆم ڕاپۆرتەکە ئەڵێ ئەوە نوکە پێڵاوی لیڤاندۆڤسکییە، من سیقەم بەم ڕاپۆرتە نییە. من هاندەری بەرشەلۆنە نیم و هاندەری ئەڵمانیاش نیم، هانزی فلیکیش یعنی هاندەری نیم، بەڵام من حەق ئەڵێم. ئەمە جیاوازیەکەی ئێمەیە لەگەڵ ئەوانی دیکە. ئێمە چی حەق بێ وەرنمایشەکەین. هەرچیم کرد ویستم بیانوێ بێنمەوانێ بیکەم بە نوکی پێڵاوەکەی لیڤاندۆڤسکی بۆم نەکرا. بە ڤیدۆ، بە وێنە، بەمبەر، بەوسەر، نەمتوانی و نەمتوانی نەمتوانی. و ئەمشەو کۆمەڵە گومانم بۆ دروست بوو یعنی ئەم گۆڵە بە شێوەیەکی خۆی من دایم کێشەیەکم هەیە من هەنێ گۆڵ هەیە تەبعیە تۆ ڕەتیکەیتەوە دوای ڤار حسێبیکە زۆر ئاساییە لام یا بۆ نمونە کارتێکی سوورت داوە یا کارتێکی زەردت داوە شتەکە و نە عەمدیە ڤار پێ بک بە سوور خۆ بچی جوان سێریکەیتەوە ئەمەش زۆر ئاساییە بەس ئەوەم پێ قورسە گۆڵەکە یاساییە هیچ کێشەی نییە بە ڤار پێ ڕەتکەنەوە ئەمە مشکیلێ کارتە سوورەکە و کە نەداوە یاریزانەکەی کێشەیەکی نییە ڤار بە زۆر بانگ دەکاتەوە لە بەروی زەر لەو تیپە بەڵێ وەرە ئەمە بکە بە کارتی سوور یا ئەمە بکەین بە لێدانی سزانی بڕیارەکە مشکلە لەوایە گەر بڕیارەکە و دروست بێ دوای پێ بگۆڕن ئەمە گەور کارەساتە گەورەکەی ئەمشەو بەرشەلۆنە لای من قوربانی بوو قوربانیی گەورە بوو و ئەو تۆپەی ئەو قاچی لیڤاندۆڤسکی بە هیچ جۆرێک لە بینینی من بە ڤیدۆ بە ڕەسم کە سەیرم کردۆتەوە هیچ کێشەیەکی تیا نەبوو و گۆڵەکە یاسایی بوو بەڵام گۆڵەکە ڤار ڕەتی کردەوە ئەمە من لەگەڵ چیا یەکێک یەکی پێگرمەوە پار دیاس کە گۆڵەکەی کرد لە تۆتنهام کە هیچ کێشەیەکی نەبوو، تەنانەت ناوبژیوانی ژووری ڤار بە ناوبژیوانی ناوەڕاستی یاریگای وتی کاکە ئەو گۆڵە عەیبی نییە ئەبێ ئەژمار بکرێ، وتی وەڵا تازە فیکەم لێیاوە ئەبێ یاریکەی تازە و گۆڵەم بە ئۆفساید حسێب کرد. گۆڵەکە هیچ کێشەیەکی نەبوو، دوو کارتی سووریشیان نا بە لیڤەرپوڵ. یارەکەی مانچستەر سیتی ئەوەی دۆکۆیان بۆ نەکرد بە پەنارتی هاتن داوای لێبوردنیان کە ئێمە هاتینە سەر ئەم شاشەیە عەینەن قسەمان کردەوە عەینەن حاڵەتمان باس کرد ئێمە بۆ لیڤەرپوڵیش پار عەینەن قسەمان کرد وتمان ئەمە غەدری گەورەی تۆپی پێیە. پار کە کۆڤازیچ لە یاریەکەی ئەرسیناڵا شایانی کارتی سوور بوو مایکڵ ئۆلیڤەر نەگەڕایەوە بۆ ڤار وتی نامەوێ کەشی یارەکە تێکچێ کەچی ئەمساڵ لە یارەکەی ئەرسناڵا چوو دیکلان ڕایسی بە کارتی سوور کردە دەرەوە کەشی یارەکەشی تێک با کێشەی نەبوو. لێرەدا پرسیار دروست دەبێ. کەواتە ڤار بۆیە کە یعنی دوو حاڵەت لێرەدا هەیە بۆیە کە زیان بە کۆمپانیاکانی گرەو نەگا لەوە چێ ئەمشەو زۆر کەس ئەنجامی یاریەکانی وەکو خۆی یە نابێ وە پەیوەست بووبێ بەم یاری بەرشەلۆنە بۆی بڕە پارەیەکی زۆر بەرێتەوانێ بۆیە ئیجبار بوون بەوەی کە ئەوەی لە توانایان نابێ بیکەن خۆ ئەم شتە چییە ئێمە ئێمە لێرە بە دیوێکی تریش قسەکەین خۆ ڕەنگە ئەگەر یعنی ئەم گۆڵەش سێب نەکراوە بەرشلۆنە هەریتوانی یارەکە بەرێتەوە و ئێستا ئێمە چینە سەر حاڵەتی باسی تاکتیکی بەرشلۆنەش بەڵام واقعەکە چیمان پێڵێ تۆ ئەوەی لە توانادایە بیکە بووی کەم تیپە نەیباتەوە یاخود ئەوەی لە تواناتایە بیکە بووی ئەم تیپە بیباتەوە هەموو پاڵەوانتەکانی تۆپی پێ کۆمێنتی تایە تۆ مەیە ئەوەی کە لە خۆت ئەوەی ئەوەی کە بەرامبەر خۆتەکرێ بڵێ وەڵی ئەمە غەشە و بیکەی بە هەڵا بەڵامەوەی لە تیپەکانی ترەکرێ لەبەری مەسلحەتی خۆتی تیانە وەڵا ئەمەیان عەیبی نیە تخوا قسەی مناڵانە مەکە فرۆشراوە وایە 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 گومانی تیا نیە گومانی تیا نیە ئەم گۆڵی لیڤاندۆڤسکی من یعنی ئەم هەفتەیە بە تەواوی بەدواداچوون یعنی ئەبێ راپۆرتی ئەم گۆڵە وەرگیرێتەوە ئەم گۆڵەی لیڤاندۆڤسکی بۆ ڕەتکرایەوە پار وتمان ئەوەی دیاس تێگەیشتین وتی یەڵە تێگەیشتنی ڕوویاوە ئەوەی دۆکۆ پەنارتیتان نەگر وتمان کاکە سەر سەر و سەر چاو یاری ئارسیناڵ داوای لێبوردنتان کرد وتمان سەر سەر و سەر چاو لە یارەکەی برینفۆردا نابێ ئەم داوای لێبوردنانە بێ سەبەب نین ئامانجی لە پشتەوەی ئەم گۆڵەیەم شەوی بەرشلۆنە بێ ڕوونکردنەوەی هەبێ گۆڵی ڕۆدیگێرتان ڕەت کردۆتەوە یارەکەی میلان تەواو وتان ئۆفسایدە خەتێکی بۆ کێشرا ڕۆدیگێر ئۆفسایدە لە یارەکەی میلانە گۆڵی سێ و دووەکە عیبی نییە تەواو ئێمە بۆ مە ڤارمانەوێ بەس ئەم گۆڵی لیڤاندۆڤسکی بێ راپۆر ئەبێ راپۆرتەکەی هەبێ کەواتە ئەم دێڕە لە یاد مەکەن ئەوەی کە خۆیان دەیانەوێ هاوکاریە بن بۆی کە بێ بە پاڵان ئیتر کەیفی خۆتە ئیتالیایە بەرازیلە ئەرجنتینە لە مۆندیال مانچستەر سیتیە لە ئینگلتەرا ڕیاڵ مەدریدە لە ئیسپانیا و لە چامپیۆنز لیگ هەمووی ئەبێ راپۆرتی ئەم گۆڵەی ئەمشەوی لیڤاندۆڤسکی بە تاوی یەکلا بێتەوە لەبەرەی مشتەکان بەڕاستی ئەمشەو ئەوەی کە بینیم ئەو پەڕی ناحەقی بوو کە تۆ بی بە ڤار گۆڵێ ڕەتکەیتەوە کە هیچ ئیشکالێکی نەبێت بەڵام با بچینە سەر دیوە تەکتیکیەکەی دیوە تەکتیکیەکەی بۆ بەرشەلۆنە چی بوو بەڵێ بەرشەلۆنە گۆڵێکی کرد هیچ کێشەیەکی نەبوو ڤار بە ئەنقەست گۆڵەکەی ڕەتکردەوە ئەمە تا ئێرە لە هەموو ئەم یاریەیە بەرشەلۆنە شوتی ناوگۆڵی نەبووە xG بەرشەلۆنە کە دوێنێ بۆم باسکردن xG واتای هەل دروستکردن بۆ تۆمارکردنی گۆڵ بەرشەلۆنە 0.64 بووە لە یاریەکەیا لە کاتێکدا ڕیاڵ سۆسیداد 1.85 بووە. بەرشەلۆنە هیچ شوتێکی ناوگۆڵی نەبووە. کەواتە بەڵێ ناحەقیەکی گەورەت بەرامبەر کرا بەڵێ گۆڵەکەت ڕەت کرایەوە بەڵام تۆ یاریت نەکرد تۆ ئامادە نەبووی لە یاریگادا نەبوونی لامین یاماڵ کەلێنێکی گەورەی لە بەرشلۆنەدا دروست کرد خۆم شەو هەر چوار بەرگریکارەکە و بەرگریکاری خۆت بوون خۆم شەو سێ ناوەندەکە و لەسەر خواستی خۆ یاری پێکردن کاسادە و دیۆنگ و پیدری یاریان کردووە خۆ ئەمشەو لیڤاندۆڤسکی و ڕافینا وجودیان نەبووە خۆ ئەمشەو فێرمێن لۆپێس کە قوتابخانە تەلەبەکەی تری قوتابخانەی لاماسیا نەبێ ئەم نەبەدیلێکی خراپ بێ بەڵام بەرشەلۆنە یاری نەکرد بەرشەلۆنە ئامادە نەبوو بەرشەلۆنە خراپ بوو ئەومان لە پێش هەموو شتێ دانا من سەیری کە بیداتی بەرنمەکەەوە دە خولەکە باسی و گۆڵی لیڤاندۆڤسکیەکە دوای ئەم دە خولەکە دوای ئەم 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 ئەمە ئەجا باسی ئەوی بەرشلۆنە ناکەم یعنی تۆ سەیری کە تیپ ئێستا تۆ تیپەکە و لە 15 یاری ئێستا بۆ نمونە ئێمە کە باسی گواردیۆلا دەکەین بەڵێ گواردیۆلا ڕۆدری لە دەست داوە کە باشترین ژمارە شەشی جیانە لە ئێستەدا کە بە بڕوای من لە سی ساڵی ڕابردووە یاریزانێکی تری وەکو ڕۆدری من یعنی بە بۆسکێتس و بە پێرۆ و بە بۆ نمونە بە پاتریک ڤێرا و من ئەمە ڕێی خۆمە بەقەی ڕۆدری لام ناوازە نەبووم بە کاسمیرۆ و ئیتر بە هەچ کامێکیان بێ من ڕۆدریم لە هەمویان پێ ناوازەتر بووە بەڵام کاتێ تۆ ڕۆدری و یاری ناکا پیپ خۆ تۆ کۆڤازی جێیە خۆ تۆ ماتیۆس نونێز بە 60 میلیۆن لە وڵڤرامپتنەوە هێناوە بۆ بۆ مانچستەر سیتی خۆمەوە نییە لای تیپەکەم هەمووی ڕووخاوە ئەی تۆم یاریزانە بەدیلانە و بۆچی عنی معقولە هەموو شکستەکان نەبەی بەسەر یاریزانێکە معقولە تۆ یاریزانێکە پێ نەبێ نەزانی ڕێگەی سەرکەوتن لە کوێیە نابێ کەواتە کێشەکە لە ڕاهێنەرە کێشەی ئەم شەو من یعنی بارودۆخی دەرونی ڕەنگە کاریگەریی تەواوی هەبێ لەسەریان بەڵام فلێک ڕاهێنەرێکی ژیرە من وتم لە game ی یەکەم ئەم شتە لە بیری یاریزانەکانە باتەوە game ی دوم بە باشتر تیپەکەی خاتە ناوە یعنی تۆ سەیرکە دیقەت بە دوای یاریەکەش یاریزانەکانی بەرشەلۆنە زۆربەی زۆریان باسی و گۆڵیان کرد کاریگەری دەرونی لەسەر دروست کردون بۆیە من ناتوانم ئەمە بە قیاسیەوە وەرگرم بڵێم وەڵا بەرشەلۆنە ئەم یاریەکە ئاوا یعنی بۆ نمونە بڵێم لە ڕووی تاکتیکی و فلێک غەڵەت بوو لەم یاریە کە بەرشلۆنە وەرگی نە لە بەرەوەی بۆ بەڵێ ئەڵێم وەکو تاکتیکی یاریەکە بەرشلۆنە وجودی نەبوو لە ساحەکە ئەمە وەکو ئیجمالی بەڵام وەکو بارودۆخەکە من لەبەر چاومە لە ڕووی دەروونیەوە بەرشەلۆنە کاریگەری و گۆڵی زۆر لەسەر بوو چونکە کاسادۆ دوای یاریەکە فلێک لە بینی شەڵتەکانە یاریزانەکانی دیکە هەمویان باسی و گۆڵیان کرد هەوایەکی گەورە لە لە کەتەلۆنیاوە دروست بوو لەسەر ئەم گۆڵە. ئێ خۆ لە بەینی شەوتەکان یاریزانەکان هەموویان ئاگایان لە شتەکانەوە، ئاگایان لێیە شتەکان چۆن ڕەتکراوەتەوە. بۆیە یعنی دەروونیان هەر ئامادە نەبوون لە game ی دووەمیش کە بەشداری کرد، بۆیە بەرشلۆنە و نەخراپ بوو. من لە ناخی دڵمەوە هیوادارم هیوادارم کە ئەم حاڵەتانە دووبارە نەبێتەوە لەگەڵ ئەوەی دڵنیاشم کە دووبارە بێتەوە هیوادارم تۆپی پێ وەکو خۆی بەڕێوە بچێت بەڵام دڵنیام لەوەی خواستێکی گەورەتر هەیە لەوەی کە تۆپی پێ بەڕێوەچێ و هیوادارم لەوەی کە پاڵەوانەکان مەیلیان نەبێ لە لایەن یوفا و فیفا و ڕێکخراوەکانی یاخود بۆ نمونە ئیتیحادەکانی بەڕێوەبردنی خولەکانەوە بۆی کە ببنە پاڵەوان بەڵام دڵنیام لەوەی کە دووبارە هەوڵ دەدەن ببنەوە بە پاڵەوان و من بە ڕاستگۆیش پێتان ئەڵێم ئەمە ئەرکی منە من شیکاری تەکتیکی یارەکانێ بۆکەم بەڵام بەخوا منی لاقەی و قومار و گرەوکردنم نییە منی لاقەی ئەو حاڵەتانەم نییە گەر باسیشمان کرد ئێوە مەیەن لەسەر دیاز یەخەمان دادڕدڕن بەڵام ئێستا لەسەر بەرشلۆنە قسە بکەین دانیشن ستایشمان بکەن لە بروی نە ئەو یەخە دادڕینەمانەوێ نەم ستایشی ئێستەشمانەوێ ئێمە ئیشمان بەوە نییە ئێمە حەقەکان چۆن بێ خۆی ئێڵین و لێرەوە من جارێکی تر دووپات یەکەمەوانێ پاڵەوانەتیەکان لەسەر خواستی خۆیان ئیلا بێ ئەم ڕاپۆرتی لیڤاندۆڤسکی بە تەواوەتی یەکلا بێتەوە چمە سەر تیپەکانی تریش بەڵام با بەشێک لە کۆمنتەکان بخوێنینەوانێ ئەوە کاک ڕێبین ئەڵێم شکستە بۆ ڕیاڵ مەدرید باش بوو ئەی چۆن باش نەبووی لەوە باشترێ کاکە حەسەن ماندوو نەبی دەستی جەنات و ستافە ماندووەکەتان خۆش بێت سوپاس دەکەین کاکە حەسەن بە ناوی ستافیشەوە کاک حەسەن بەڵێ من پێ دەڵێم من ستایشی یاریکردنی سۆسیدا دەکەم لەوەی کە زۆر ژیرانە مامەڵیان بەرامبەر بەرشەلۆنە کرد چەنە بەرشەلۆنە هەوڵی ئەوەی ئەمێ خاڵێک زۆر باسکەم لەو لەو comment ی کاک حەسەنەوە مێ باسی کەم ئێستا بەرشەلۆنە تیپەکەی هانزفلێک سیستمی ئۆفساید زۆر بە زیرەکانە جێبەجێیەکەن ئەگەرەوەی ئەم شەو بینیتان حاڵەتەکە ئۆفسایدە حاڵەتی ئۆفساید دروستکردنەکە سەرکەوتو نەبوو لەبەرەوەی هەڵەیەک لە وەستانەکە ڕوویا بۆیە گۆڵەکەی لێکرا چونکە کەمتەرخەمی تیا بوو بەڵام ئەتوانین بە کۆی گشتی بڵێین ئەمساڵ تیمی بەرگریکارانی بەرشلۆنە لە دروستکردنی حاڵەتی ئۆفساید زۆر سەرکەوتوون. بەڵام ئەم سەرکەوتووی کە تیمی بەرشەلۆنە هەیەتی ئەبێ سیانەکەی هێڵی پێشەوەش بێن فێر ئەوە بکرێن کە چۆن لە حاڵەتی ئۆفساید خۆیان ڕزگار کەن چونکە بە پێچەوانەوە هێڵی پێشەوەی بەرشلۆنە دەکەوێتە ئۆفسایدەوە. ئەو ژیریەی کە بەرگری بەکارێنرێ بۆ خستنە ئۆفسایدی تیپی رکابەرەوە، هەمان ئەو ژیریە لە هێڵی هێرشبردنەوە بەکاربێ بۆی کە نەکەونە حاڵەتی ئۆفسایدەوە. ئەمە حاڵەتێ بوو کە من دیقەتم ما لە یاری ئەمشەو. کاگەردی ئەڵێ ڕیاڵ مەدید پێویستی بە بۆندی زستانە هەیە، بەڵێ بە بڕوای من پێویستی پێیەتی. کاک کاروان ئەڵێ بەرشلۆنە زۆر خراپ بوو حەقی هەبوو بە سێ گۆڵ بدوڕێت بەس وەڵا ئەو گۆڵەی لیڤا ناهەقی بوو دەروونی یاریزانانی بەرشلۆنەی هەمووی تێکدا کاک کاروان باسی ئەو حاڵەتەم کرد بەڵێ ئەمشەو بەرشلۆنە لە حاڵەتی دەروونی ئامادە نەبوو و من هیچ بیانوویەکی تاکتیکی لەسەر هانزفلێک ناکەم ئەو یاریە ناکەم بە پێوەر لەسەر هانزفلێک چونکە بەڕاستی تۆ دەرونیەن ئامادە نەبی زۆر قورسە لەوەی بتانی یاریی تۆپی پێ ئەنجام دەی جەسەدیان ئامادە نەبی زۆر قورسە لەوەی بتانی ڕکابەرێکی تۆپی پێ ئامادە ئەنجام بدەیت بۆیە دیقەت لە من لە ڕووی تاکتیکیەوە هیچ نەچوومە قوڵای فلێکەوە چونکە ئەم یاریە من بارودۆخی دەرونی حسابەکەم لەسەر یاریزانەکان و دەتوانین لە یارەکانی داهاتووی ئێمە بزانین فلێک چۆن وەڵامێ بێ و چۆن دەگەڕێتەوانێ کاک محسین ئەڵێ خۆی بەرچە باش نەبوو بەی جۆری ئۆفسایدەکەشەوە ڤار بڕیاری لەسەردا چۆنە و چۆنیە من پێ دەڵێم کاک محسین من هێشتا قسەی کۆتایی ناکەم من ئەڵێم خۆم بینیومە بە ڤیدۆ خۆم ڕسمەکەم بینیوە تاوانێ ڕاپۆرتەکە لەوەی من تێگەیشتم ئەڵێ ئەو قاچە ئەو نوکی پێی هی لیڤاندۆڤسکیە ئێ من هەرچی هێنامە پێشەوە زوومم کرد جوان سەیری ڤیدۆکەم کرد حاڵەتەکەم بینیەوە دوو یعنی چەند بارە سەیرم کردەوە ئەو پێی ئەو نوکە پێی لە ڤارەکەیا دەردەکەوێت. لە حاڵەتەکانەوە ئاساییە لەوەی کە کێ غەدرەکە کێ غەدر ناکە یا بۆ نمونە حاڵەتەکان چۆن بێ و چۆن نەبێ بەڵام ئەم شتە لە تۆپی پێیا واریدە هەڵە واریدە من پێم وتی زۆر ئاساییە لێدانێکی سزایە داوەرەکە نایگرێ ڤاریش زۆر بە حاڵەتەکە نابینێ ئاسایە ماژمار نەکرێ بەڵام ئاسایی نییە شتێک یاسایی بێ ڤار پێ بگۆڕێ یعنی من حەزەکەم لەم کێشەیە تێبگەن ئێوە لە مشکلی من تێبگەن لیڤەرپوڵ گۆڵەکەی کرد لە تۆتنهام پار هیچ کێشەیەکی نەبوو هیچ کێشەیەکی نەبوو ڤار کردی بە ئۆفساید لە کاتێک ئۆفساید نییە ئەمەش کێشەکە لەوەیە یعنی لای من ئەڵێ گۆڵ و هیچ شتێکی کێشەی نیە و حاڵەتەکە ئاسایە بەڵام ڤار پێتەکا بەوەی کە گۆڵ نییە بەڵێ هەڵە هەر هەیە ئێمە دەکەڕە دووتومانە مرۆڤ یاری جارێکی دیکە سڵاوتان لەبێ هاوڕێیانی ئەزیز لەگەڵ کۆمنتەکانە بووم کاک هونەر ئەڵێ مانچستەر سیتی تێگانی ڕێندەرسێ نار تێگانی ڕێندەرس وا بە زووی ناڕوا خراپی دیۆنگ بوو. یارەکەی زۆر تاخیرە کرد. کاک شەماڵ ئەڵێ قسەکردنی نایابردنەوەی ئەم شەوی سۆسیداد واقعی نەبوو، چونکە لالیگا بەڕێوەبەرانی خولی ئیسپانی نایانەوێت لەوە زیاتر ڕیاڵ لە کێبڕکێ دوورکەوێتەوە، بەتایبەت دوای ئەو شکستە لەسەریەکانی ڕیاڵ مەدرید. ئاخر هەر بۆ ڕیاڵ نییە کاکە، هەر بۆ ڕیاڵ نییە، بۆ تیپەکانی تریش هەیە. تۆ مەیە هەر شەماڵ گیان، مەیە هەر بۆی لەبەرەوەی لە بەرشلۆنە کراوە دانیشی باسیکەی. پاریش لە لیڤەرپوڵ چاک کرا، لە ئەرسیناڵ چاک کرا. ئێمە هاتین هاوارمان ئەکرد ئەتانوو ئێوە ڕقتان لە گواردیۆلا و لە مانچستەر سیتیە بۆیە باسیەکەن. ئێمە دادپەروەریمان هەیە لە تۆپی پێ، ڕقمان لە کەس نییە. بۆیە ئێستا ئێمە کە بۆ ڕیاڵ مەدرید بکرێ ئەڵێین یعنی بۆ نمونە لە زدی بەرشۆنە بکرێ ئەڵێن لە زدی بەرشۆنە کرا، لە زدی لیڤەرپوڵ کرا، لە ئاستی کەسا چاومان نانوقێنین، هەموو شتێ حەقەکان ئەڵێن. و ئێستاش من یعنی پێت ئەڵێم بە دڵنیایی من پێ دەڵێم دوام تۆپ ئەم حاڵەتی لیڤاندۆڤسکی گومانم نییە لەوەی فیفا و یوفا چیان بێ دەیکەنە پاڵان لە هەموو پاڵەوانێتیەک دەنگ هاتەوانێ بەڵێ بەرشلۆنە یەک شوتی بۆ ناو گۆڵ نەبوو لە ڕووی دەرونیەوە ئامادە نەبوو ئەمە حاڵەتێکی ترە کاک زانیار ئەڵێ وەک گاندەرێکی بەرشلۆنە ڕێز بۆ پلان و یاریزانی سوئە بۆ و سات ئاستە سەرسوڕێنەرەی پێشکەشیانە کرد. گواردیۆلا ئەبواە لەگەڵ کڵۆپ ئینگلتەرا چۆڵ بکات تێناگەم وەڵام مایکۆ گیان بەسە چیە ئەمە حاڵەتی بەرشلۆنە بۆ کوتم مەسن شیکاری تاکتیکیان زفلێکەوە چونکە بارودۆخی دەرونیەک و بیانویەک وەربگرن نابێت تۆ بەمە هەموو شتێ زەربی سفرکەی چونکە فلێک کارێکی ناوازەی کردووە من ئەمە وەکو حاڵەتێکی دەرونی وەردەگرم بەڵام دواتر چاوەڕێی راپۆرتی کۆتاییەکەین و قسەمان لەسەر ئەم بابەتە دەبێتەوە لە کۆی گشتی یارەکانی تری دوێنێ ڤان نیستەڕۆی لەگەڵ مانچستەر یونایتد دەرکەکەی کۆتایی پێنا پێنج یاری لەگەڵ مانچستەرا بەڕێوە برد چوار یاری سەرکەوتنی تۆمار کرد تەنها یاریەک بەرامبەر بە چێڵسی یەکسان بوو کە ئەمە خۆی لە خۆیان دەستکەوتێکی تایبەت بوو دوای دوورخستنەوەی تینهاک. ڕۆبن ئامۆریم دوامین ئەرکی خۆی لەگەڵ سپۆرتینگ لیشبۆنە تەواو کرد. شەوی ڕابردوو لیشبۆنە سەرەڕای لەگەڵ براگا بە دوو گۆڵ دواکەوت، بەڵام لە خولەکی 60 تا خولەکی 90 توانی چوار گۆڵ تۆمار بکات سپۆرتینگ لیشبۆنە شکستی گۆڕی بۆ سەرکەوتن. حاڵەتێک زۆر زۆر گرنگە ئەم وەستانە نێودەوڵەتییە کە ئامۆریم کاتێکی باشیە بۆی کە لەگەڵ یاریزانەکانە لێکتێگەیشتنێکی باش دروستکە لە مانچستەر یونایتد و حاڵەتی دووەمی باش لە مانچستەر یونایتددا ئەوەیە کە ڤانیستەڕۆی پێش ئەوەی ئامۆریم ئەرکەکەی دەست پێ بکات توانی بارودۆخی دەروونی تیپەکە بەرەو باشتر بەرێ و توانی ئەنجامەکانی تیپەکە بەرەو باشتر بەرێ و توانی پێگەی مانچستەر یونایتد بگۆڕێتەوە لە پریمەرلیگا. ئەم هەموو خاڵە یا ئەم خاڵانە ئیجابین لە دوای دەربەدەرکردنی تین هاگ. یانی تین هاگ ئەتوانین بڵین خراپترین ڕانەرە لە مێژووی مانچستەر یونایتدە. لەبەرەوەی زۆرترین گرێبەستی بۆ کرا زۆرترین قۆڕبەسەری ڕوبەڕووی مانچستەر یونایتد کردوانێ. ئەوە تا پێنج جارێ ڤان خۆ هەر تینهاگ بوو کاکە بە کە لە تینهاگا ئەموت ئانو پێکانی یا ئاوایە و ئاوا ئەموو کاکە ئاساییە پێکانە دێ سەر سەر و سەر چاوم بە مانچستەر سیتی بدۆڕێ بە لیڤەرپوڵ بدۆڕێ بە ئارسیناڵ بدۆڕێ بەس من قبوڵ ناکەم تۆ مانچستەر یونایتدی نابێ بە کریستاڵ پاڵاس بدۆڕێ نابێ بە کریستاڵ پاڵاس بدۆڕێ نابێ بە لیستەر سیتی بدۆڕێی نابێ بە یعنی من داوای ئەوەم کردو داوای هیچی ترم نەکردو لە تیناگە و کاتێک کە تاوانباریان کردین بۆی کە ئێمە حەقدێکی دڵی ترمان لە دەمایە بەرامبەر بە تیناک ئەوە تا ئێستا یعنی سەر ڕۆیە واکە شەوی ڕابردوو لەگەڵ لیستەر سیتی یاری کردو ئێمە داوامان کردو یعنی وێستام ئەمساڵ خراپترین ئەنجامێ بۆ تیناک چۆتە ناو وێستامەوە دۆڕاوە ئێمە داواگەین بە بەوانە مەدۆڕێ با پێکانێ بێ باری تیپەکەنەوە تۆ مانچستەر یونایتدی تۆ ئەبێ لە لیستەر سیتی بەریتەوە ئەوەی کە گرنگ بوو بۆ نیستەڕۆی من پێم وایە تیپەکەی زۆر بە باشی بۆ مۆریم ئامادە کردووە و تەواوی یاریزانەکانی ئەو دۆخە دەرونیی پێشتر بۆی تینهاگەوە لە سەریان بوو لای بردووە و توانیویەتی بیباتە دۆخێکی تر و مانچسەر ئێستا ئامادەیە. ئەکرێت مانچسەر لە قۆناغی داهاتوو مانچسەرێکی جیاواز بێ، بە تایبەتی کە ئامۆریم پاش ئەوەی تەنها یەک مانگ ئەرکەکەی بەڕێوە بە دەرفەتی گرێبەستکردنی لەبەردەمایە لە مێرکاتۆی زستانە و جەیمس ڕاتکلیفیش بڕیاری داوە لەوەی کە گرێبەست بۆ ئەم ڕانەرە واژوو بکا بۆی کە تیپەکەی بەهێز و بەهێزتر بکا. بۆیە. هاندەری مانچستەر یونایتد دەبێت گەشبین بێ بە تیپەکەی و دەبێت گەشبین بێت بە داهاتووی تیپەکەی بە تایبەتی وەکو وتم دوو خاڵی ئیجابی گۆڕینی ڕانەر ئەمۆریم کە یەکێکە لە ڕانەرە ناوەزەکان خاڵی دووەمی ئیجابی کە گرنگترین خاڵە ڕێککردنەوەکەی تیپەکەیە پێش دەستبەکاربوونی ئەمۆریم کە ڤان نیستەڕۆی ئەم ئەرکەی بە سەرکەوتوویی جێبەجێ کرد و بینیتان شەوی ڕابردوو یاریگای ئۆڵترافۆرد چی بۆ ڤان نیستەڕۆی کرد؟ لە خولی ئیتالی ئینتەر و ناپۆلی یاری لوتکەی نێوانیان بە کۆتایانە، هاکان چانالۆگلۆ لێدانێکی سزای لەدەستدا و دەرفەتی ئەوەی نەدا ئینتەر کە لوتکەی ڕیزبەندی بگرێ. ئەمساڵ ڕکابەری ئیتالیا پاش دوانزە هەفتە پاش سێیەکی یاریەکان کە خۆتانەزانن ئەگەر تەقریبەن وەریگرین بەشی یەکەم ئەگەر بیکەین بە سێ بەشەوە خولی ئیتاڵی تەقریبەن بەشی یەکەمی کۆتاییات لە بەشی یەکەمە زیاد لە ڕکابەرێکمان لە خولی ئیتالی بۆ دەرکەوت لە بەشی یەکەمە ئەوەمان بۆ دەرکەوت کە بۆچی ئیتالیا پێنج تیپ یەگاتە چامپیۆنزلیگ لە بەشی یەکەمەوەمان بۆ دەرکەوت کە سەیری ڕیزبەندی چامپیۆنزلیگ دەکەین و سەیری ئەنجامی تیپەکان دەکەین دڵنیا بووینەوە لەوەی کە تۆپی پێی ئیتالیا هەنگاو بە هەنگاو بەرەو باشتر هەنگاو هەڵەگرێ و هەنگاو بە هەنگاو ئیتالیا دەیەوێت بگەڕێتەوە ڕیزی گەورەکان، دەیەوێت بێتەوە ئاستی لوتکە. وەکو دەبینن یەکەم تا شەشەم لە ئیتالیا جیاوازییەکی ئەوتۆیان نییە و ڕکابەریی توندە لە ئیتالیا و تیپەکان هەموویان لێک نزیکن. ئەتڵەنتا ڕکابەرە، فیۆرێنتینا ڕکابەرە، ناپۆلی بەڵێ لە کۆتایی ئێمە زانین ئەنتەر پاڵێوراوی یەکەمە، ناپۆلی پاڵێوراوی دووەمە و یوڤە پاڵێوراوی سێیەمە و دواتر میلان پاڵێوراوێکی دیکەیە لەوەی کە ڕکابەری لەسەر نازناوی خولی ئیتالی بکا بەڵام تۆ گرنگە لەم سێیەکەی سەرەتایە تیپەکانی تر دانەبڕێن سە بۆ نمونە لە ئیسپانیا تەواو یەکلا بۆوانێ هەر لە دە هەفتەی یەکەما ڕاستە پێشتریش ئێمەمان زانی یەکلا بێتەوە ڕاستە ئێمە لە ئیتالیا وتومانە ئینتەر و میلان و یوڤە و بۆ نمونە ڕۆمای دیڕۆسی ڕۆمای دیڕۆسی ئەوەی کە دوای مۆرینۆ دەرکرا هەموو کردیان بە هەڵە ڕۆما کارێکی ناوازەی کرد مۆرینۆی لابرد و دیڕۆسیە ناکرد بە ڕانەر و وا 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 ڕۆمای دیڕۆسی ئەم ساڵ وعدوا بوو یەکێ بێ لە ڕکابەرانی خولی ئیتالی بەڵام دەبینینەوە ڕانەرێکی تریشی دوورخستەوە، ئیڤان یۆریچیشی دوورخستەوە لە پۆستی ڕانەرایەتی کە تەنها دە یاری ڕانەرایەتی ڕۆمای کرد. لەمەوە گەیشتۆتە ئەمە ئێستا تا ڕادەیەک ڕکابەرەکە دیارە، بەڵام لە ئیسپانیاوە ڕیاڵ مەدرید و بەرشلۆنە یەکلا بووە کە ڕکابەرەکە لە نێوان ئەم دوو تیپەیە. لە فەڕەنسا بە ڕێژەیەکی زۆر یەکلا بووە کە پاریسیش پاڵەوانی ئەم وەرزەی خولی فەڕەنسییە. لە ئینگلتەرا کێبڕکێ هەر بەردەوامە. لە ئەڵمانیا من بڕوا ناکەم ئەمساڵ هیچ تیپێک دەرەقەتی بایرن بێ وەکوی پاریش وتمان بۆ چابی ئەلۆنسۆ و ئێستەش دووپاتیەکەمەوە یڵێمەوانێ زۆر هاوڕێ گرێوی ئەویان کرد بالۆنسۆ باسی وانە کرد ئەلۆنسۆ کە بڕیار دەدا دەبێ پارێزگاری لە مەنجامانی لیڤەرکوزن کە منە و کاتیش وتوم و ئێستا ژێڵێمەوە کارلۆن شلۆتی کە لای من دڵخوازترین و باشترین ڕانەرە لە مێژووی تۆپی پێیە بچوایەتە با لیڤەرکوزن نەیدەتوانی ئەو ئەنجامانەی ئەلۆنسۆ دووبارە بکاتەوە چونکە ئەمە توانایەکی لە ڕادە بەدەرە ها لە لە هێز لە لیاقە بەدەنی و جەستەیی یا شتێک هەیە پێی وترێت تەقینەوە یعنی ئەم توانای لە ڕادە بەدەری یاریزانەکانە کە ڕوودەدات لە وەرزێکە بۆی کە بتوانن ئەم دەستکەوتانە دەستەبەرکەن ئەم یاریزانانە ئەبێ چی بن ئەبێ perfect بن ئەبێ لە لوتکەیا بن بۆی بتوانن بەردەوامی بەم ئاستیان بن بۆی بردوانن بەردەوامی بەم ڕکابەریە بن ئێمە بۆچی دایم تیپێک کە دەبینین پاڵەوانە بۆ بۆ ساڵ دواتر ئەڵێن کاکە تێر بوون لە نازناو ئەوەیە بردیان ئەوەیە بردیان ئەوەیە بردیان ئەوەیە بردیان کابرا تێر بووە لە نازناو بام ساڵ بێ نازناو بێ بەڵام مشکلی بینەری ئێمە لەوەدایە قبوڵی ناکا لەوەی کە ئەیەوێ دڵی برادەرەکەی عەزێت بە هەرەونە دوو یاری دۆڕان دانیشێ لە کەمینا بۆی وەڵا ئەم ساڵ فتووە ئەمە وام بوو ئەمە وامان وتووە وامان وتووە ئەمە واکە ئەمە واکە ئەمە واکە دوای کۆتای وەرزیش شتەکان ئەگۆڕێتەوە بارحاڵ ئەوەی کە گرنگە ئەمەی تێپەڕی تێپەڕی سێیەکی خولەکان تێپەڕی و تا ڕادێکی زۆر ڕکابەرەکان دەرکەوتن بەڵام هێشتا دەرفەت ماوە و ئەم راپۆرتەی گۆڵی لیڤاندۆڤسکی دەبێت بە تەواوەتی یەکلا بێتەوە چونکە تۆپی پێ بەرەو ئاقارێکی خراپ دەڕوا کۆمپانیا بازرگانە گەورەکان مامەڵەیەکی ناتەندروست بە تۆپی پێوە ئەکەن ماوەی چەندین ساڵە لەبەری شتەکە خەریکە بێ بە ئەمری واقع و بە تایبەتیی لەوەی کە پاڵەوانەکان لەلایەن سەرۆکەکان و لەلایەن ئیتیحادەکانەوە خۆیان مەبەستیانە و پاڵەوانە پاڵەوانی ئەو خولە بێ. شیکاری وەرزشی کۆتایی پێ دێنم، خواتان لەگەڵ.